هێز عێراقیەکان و پێشمەرگە لە کەرکووک ڕەنگە تەنها لە مێنێدا پێکەوە دەرکەون. لە نێوم بارگایە کە ژوورێکی هاوبەش پێکێنرا کوردی تێدا نەبوو. حەجدی شابی و پۆلیسی فیدراڵی و لیوای شەستوێکی تایبەت پێکاتە سەرەکیەکانی ئەم ژوورە هاوبەشەن. بەیکەری پێشمەرگەیش لە دەرەوەی بیناکەی و ئاڵایەکی گەورەی عێراق هێشتا بەدەستیەوە لچێنراوە. هەرچۆنێک بێستا ژووری ئۆپەراسیۆن هاوبەشەکان پێکێنراوە و پێشمەرگەشی تێدا نییە کە بڕیار بوو پێشمەرگە بەشێک بێت لەو ژوورە. ڕەنگە گەر لە داهاتوودا عێراقیەکان ڕازیش بن بە بوونی پێشمەرگە لەو ژوورەدا، ئەوا وەک ئەو پەیکەرە ڕازی بن کە ئاڵایەکی گەورەی عێراق بدەنە دەستیەوە و بڵێن لەژێر فەرمانی ئێمەدا بە. یەکێتی نیشتیمانی کوردستان وە خۆیان دەڵێن کاربۆ دەکەن کە لەم ژوورەدا پێشمەرگەی جێگەی بکرێتەوە و دەسەڵات چی پێ بدرێت. بەڵام ئەم هەنگاوانە پێدەچێت کاتێکی زۆری پێویست بێت. ژووری ئۆپراسیۆنی کەرکووک واتە ئەم ژوورە لە کەرکووک دروستە بێت و ناوەکەشی کەرکووکە. کەرکووکیش چوار پێکاتی تێدایە. دوورخستنەوەی کوردیان کوردی تێدا نەبێت لەو ژوورە ئەکییت لای ئێمە مەرفوزە و قابلی قوبڵکردن نیە. ئەوەی ئێس ئەم ڕۆکەعلان کراوە لە کەرکووک نوێنەدی پێشمەرگە لەو ژوورە جێبکرێتەوە. ئەژی ناوکو وامەژم پێیکرد ئەمە ژووری ئۆپراسیۆنی کەرکووک نییە، ئەمە خۆسەپاندنە بەسەر کەرکووک. بەڵام حزبولایەنە سیاسی کوردیەکان قسەیەکی دیکە دەکەن و ئاماژەکان وا دەخوێنەوە کە پێناچێت دۆخی کەرکووک لەم عسکەرتاریەتەی ئێستا ڕزگاری بێت. ئەوەی ئێستا ئەمڕۆ ئەیبینین بەشێکی ئەو پلانە تۆکمەیە کە حکوومەتی عێراق داینەوە بۆ کۆنتۆلکردنەوەی ئەم ناوچانە و دووبارە گەڕانەوەی هێزێکی سەرباسی لەژێر ناوێشی ترا بۆ کۆنتۆلکردنەوەی ناوشار. هێنێستا ئەوی ئەمەی بینین ئەو گۆڕانکاری کە بەناو حەجدی شەعبی ڕۆیشتووە و لیوای شەستووی کاتۆ بە پێسەوانەوە وەزعی ئەمنی ئەوان توم و تۆڵتر و زەختێکی زیاتریان لە ناوشاری کەرکووک کردووە. نەک بڵێین گۆڕانکاری بەرەو باشە بووە. پێکاتە سەرەکیەکانی ئەم ژوورە هەرچۆنێک بێت لای هێزە سیاسیەکان ڕەتکراوەیە، چونکە لە ئاستی شەقامدا خەڵکی چاوەڕوان یەوەن کە پێشمەرگە بگەڕێتەوە کەرکووک و مەلەفی ئەمنی شارەکە بە هاوبەشی بەڕێوە ببرێت. سۆران کامەران، کوردستان، ٢٤، کەرکووک.